لە زانکۆکەمان ئاسوودەی و کارامەیی زۆر گرنگە. لەگەڵ سیستەمی LG Multi 5 هەموو ڕۆژێک هەست بە جیاوازی دەکەین. هەوا فرێشە و پلەی گەرمی جێگیرە و بە بەردەوامی وانەکان بەبێ گرفت بەڕێوە دەچن. ئێمە لێرە چێژ لە ژینگەیەکی تەندروست وەردەگرین. تەرکیزمان تەنها لە لای فێربوونە. سیستەمی ساردی و گەرمی LG جوانترین ئەزمموی بەخشیوە بە کەمپەکەمان. ئێمە لە کۆمپانیای کۆمفۆرت ئێرتێک تاکە بریکاری کۆمپانیای خۆشناو و کۆمپانیای LG بۆدانبیکردنی سیستەمەکانی هەواسازی LG. ئامانجمان گەورەتر لە تەنها فرۆشی سیستەمەکانی LG. بۆ پرۆژەی زانکۆی تیشکی نێودەوڵەتی شامبەشانی دابینکردنی نوێترین سیستەمی LG Multi 5 هەروەها هەستاوین بە ڕاهێنان و پێدانی پێشگیری تەکنیکی و دامینکردنی خزمەتگوزاری دوای فرۆژن بە شێوەیەکی بەردەوام. ئێمە پێمان وایە پەروەردە شایانی باشترین ژینگەیە. بۆیە پابەندین بە هاوبەشکردنیەکی درێژخایەن بۆ چارەسەری بەردەوام و کارایی پرۆژەکانتان. ئاسوودەین کاتێک سیستەمەکانمان یارمەتی دروستکردنی فەزایەکی باشتر دەدەن بۆ فێربوون و پەروەردە. دڵنیاین کە بڵێنەکەمان جێبەجێ دەکەین ئەیش پێشخستنی وڵاتەکەمانە لە ڕێداهێنانەوە. This project highlights LG's dedication to providing suitable solutions that serve education in KRG. Together with our partner in Iraq, Khoshnau Group, and our authorized CAC product dealer in Suleimania Comfort Airtech, we delivered a system that combined advanced technology with high installation standard, proper commissioning, and strong service support. Our goal is not only to provide comfort today, but also to ensure long-lasting value and dependable performance for many years ahead.